نیشتمان ئەی خاک و خۆڵی تۆ کڵەی چاوانمە، نیشتمان ناوی بەڕێزت هێزی ڕۆح و گیانمە، نیشتمان ئەی بربەیانت ڕۆشنی ئیمانمە، نیشتمان ئێوارەکانت خەڵوەتی عێرفانمە، نیشتمان قوربانی کوێستانت دڵی پڕدەردی من، نیشتمان حەیرانی گەرمێنت هەناسێ سەردی من. نیشتمان سەرمەشقی بەرزی همەتە کۆماری تۆ، مرکزی زانستی و عرفانە لادێ و شاری تۆ، نیشتمان باغاتی فردەوسە هەموو گۆڵزاری تۆ، عزەت و فەخرە هەموو نەخشی دەر و دیواری تۆ، نیشتمان ئەی شاخ و داخانت ئومێدی دڵ هەموو، نیشتمان دەشت و بیابانت بەهەشتی ئارەزوو. نیشتمان شەرتە کە تۆزی ڕێت بە ئەم دنیا نەدەم، شەرتە تا ماوم لە شەرتی گیانفدایی لا نەدەم، نیشتمان شەرتە لە عەشقی پاکی تۆ سەربا نەدەم، شەرتە قەت گوێ بۆ ڕەقیب و وەسوەسەی ئەعدا نەدەم، نیشتمان ئەی فێنکی قەلبم شنەی کوێستانەکەت، نیشتمان ئاوی نیشتمان ئەی ئاوی ژینم خاکی کوردستانەکەت. نیشتمان ئیحسانی تۆیە خوێنی باو با پیری من، هێزی شان و نوری دیدە و قودرەتی تەدبیری من، نیشتمان گەرخوێنی من پاکە و حەراڵە شیری من، هەر لەسەر ڕێ خۆشەویستی تۆیە بڕوا و بیری من، نیشتمان دایم لەسەر ئاواتی بەرزی ناوی تۆم، خاترت جەمبێ بەڵا گەردانی خاک و ئاوی تۆم. لاوی کورد هەرپاکە شیرت هەستە وەک شێری ژیان، ڕاکە مەیدان بۆ بەجێهێنانی مافی نیشتمان، ڕۆڵەکەی سوڵتان سەلاحوددین نەخۆی گۆڵی کەسان، ڕوکنی ئیمان خۆشەویستی نیشتمانە بێگومان، لاوی کوردم خۆت نەکەیتە داری دەستی دژمنت، دژمنت نەتباتە مەیدان بۆ برای خۆ کوشتنت.